دا بۆ یەکەم جار لە گەرمیان زەماوەندی هاوسەرگیری دوو گەنج بە شێوەی ئەسپسواری لەسەر قەڵای شێروانی شاری کەلار بەرەو دەشتی بەردەسوور بەڕێوە چوو. هەر لەم زەماوەندەدا کە ژمارەیەکی بەرچاو لە خەڵک و کەسوکاری بووک و زاوا بەشدار بوون، ماریا خان و کاک محەممەد وەک دوو هاوسەری نوێ خۆشحاڵیان دەربڕی بەوەی لەسەر نەریتی باو باپیرانیان بەم شێوەیە زەماوەندەکەیان ئەنجام دەدەن. ئێمە وەک دوو عاشقی ئەم شارە شاری کەلار هەڵساین بە دابنەرەدی باو باپیرانمان ئەم کارەمان ئەنجام داوە و بۆ ئەوەی کولتوری کۆن نوێ تازە بکەینەوە لەم شارەمان. ئەنجامدانی ئەم زەماوەندە فۆلکلۆریە بە هاوکاری بە ڕێوبەرایەتی ڕۆشنبیری گەرمیان و کەسانی شارەزا و کەلەپور ناس بووە. دوو دایکی زاوا و بووکێ بە بینینی ئەم هاوسەرگیریە خۆشحاڵی خۆیان دەربڕی. زۆر زۆر بەخێراتنی خەڵکە بە ڕێژەکەمانەکەم، بەخێراتنی کەناڵەکانەکەم. زۆر پێم خۆشە ئمڕۆ ئەمە ئەنگەم بم کوڕم کردووە. وەمەزانی ئیسە لە دایکە بم. من و باوکی زۆر پێمان خۆش و ئیتر وتی حەزەکەم وە کوردەواری خۆمان، کوردەواری خۆمان ئەم کارە بکەین. بەخێراتنی میوانە بە ڕێزەکانەکەم. زۆر زۆر خۆشحاڵم. پیرۆزبایی لە هەردووکیان دەکەم. هیوای تەمەن درێژیان بەدەخوازم. کەلەپور ناسێکی گەرمیانی داوا لە حکومەتی هەرێم دەکات یارمەتی دارایی ئەو گەنجانە بدەن کە بەم شێوە فۆلکلۆریە هاوسەرگیری دەکەن. لە شارێک کەلار کە ئاهەنگی کوردەواری دەستی پێ کردووە بە ئەسب و عارەبانە و بڕمبازی و بە گۆرانی کوردی و بە چێژلانی قەدیم نەک بە کچک لێدێ خەڵ بخەنە ڕێ، ئەوە ژنمان هاوردووە. بەڵێ ئیمسە ئیمڕۆ قەیرانە، بەس ئیشەڵام قەیرانە نامێنێ. ئیشەڵا ئەمەوێتە هەوێنێکی خۆشی بۆ هەموو کوردستان. داواکارم لە هەموو بەرپرسانی گەرمیان، لە هەموو شارۆچکەکان، هەر کەسی هەڵسا بەم کارە حکومەت بە هاوکاری بکا بۆ کابرا عەشایرە سێ پەردە پاسۆلە و دە پەردە برژ لێم نییە. ئەنجامدانی ئەم زەماوەندە بەم شێوەیە بیرۆکەی باوکی زاوا بووە. پێم باش بوو کە نەریتی کوردەواری 40 ساڵ پێش ئێستا، 35 ساڵ پێش ئێستا ئەم کلتورە هەبووە. ئێستا گەرەک مۆزندی بکەمەوە زۆر پێ خۆشحاڵم. لای خۆم زۆر خۆش بووە بەم وەزعی دروست کەم کە گەنجان هەست و هۆشێ بکەنەوە کە بچن بەسەر نەریتی باو باپیرانیان. لەبەرەوەی من کوڕەکەم سێ مانگ پێش ئێستا ژنم بۆ مارە بڕیوە، تەلەفونم کردووە بۆ زۆر شارەکان، هەتاکو ئەسب عەرەبانەیەکم لە سلێمانی دەست کەوتووە. بە ئەسب عەرەبانە هیوایەتم لە قەڵای شێروانە تێپەڕێن بەناو شاردا. من زۆر زۆر خۆشحاڵم براکەم بەم شێوەیە هاوسەرگیری کردووە. زۆر زۆر پیرۆزبایییان یەکەم. هیوادارم هەموو گەنجێکی ئەم کوردستانە، هەموو کوڕوکچێکی کورد بەم شێوەیە هاوسەرگیری بکەن. شتێکی زۆر جوان و پیرۆزە. هیوادارم لەڕێی نەریتی باو باپیرانەوە ئەم ڕێگەیە بگرنە بەر. من پیرۆزبایی لەم دوو گەنجا کەم کامڕۆ بە شێوەیەکی فۆلکلۆری کوردی ئەم ئاهەنگان بەڕێوە چوو. هیوادارم هەموو گەنجان بەم شێوەیە بۆ ئەوەی فۆلکلۆری کوردی لە ناو گەنجاندا هەر باو بێت و کۆن نەبێت. ئەم زەماوەندە فۆلکلۆری و نەریتە کوردەواریە بە ئەسپسواری و ڕمبازی دەستی پێکردو و بە چێشتلێنانی کوردەواری و ژەنینی دەهۆڵ و زوڕ ناو هەڵپەڕکێ کۆتایی هات. بەیان حەسەن، کەناڵی ئاسمانی پەیام، گەرمیان. تۆشینەوەیەکی زانستی پەیوەندی